سڵاو ئەم کاتەتان شاد، بەخێربێنەوە بۆ بەرنامەی کورد Connection ی ئەمڕۆمان لە واشنگتن، کاتژمێر 8ی بەیانیە، من هێرۆ زەنگەنە میوانداری بەرنامەکەتانم. دەم باش، ئەز ژی دەخیل شەمۆ. پەنتاگۆن پێشبینیا êrîşên berdewam li ser bajarê Mariupolê Ukraynî dike. Li roja azadiya rojnamegeriyê jî me çend mêvan hene da ji me re bêjin ka gelo rewşa wê azadiya rojnamegeriyê li Herêma Kurdistanê di çi ast de ye. و دوێنێ کۆشکی سپی خوانێکی بۆ موسوڵمانەکان بە بۆنەی جەژنەوە ساز کردبوو کە کوردێکیشی تێدا بووە و لەم بەرنامەیەدا باسی ئەوەش دەکەین کە کێ بووە ئەو کوردە و خوانەکەی کۆشکی سپی چۆن بەڕێوە چووە. سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی ئەمریکا نانسی پلۆسی ڕۆژی دووشەمە گەیشتەوە پایتەخت پاش ئەوەی سەردانێکی چاوەڕوان نەکراوی بۆ ئۆکرانیا کرد و بەڵێنیدا کۆنگرێس کاری زیاتر بکات بۆ هاوکاریکردنی ئەو وڵاتانەی دژی داگیرکاریەکەی ڕووسیا شەڕ دەکەن. پلۆسی لە هەفتەی ڕابردوو بەرنووسێکی یاسای کۆنگرێسی مۆر کرد کە پێی دەگوترێت یاسای بەرگریکردن لە دیموکراسی ئۆکرانیا و چاوەڕوان دەکرێت ئەو بەرنووسە لەلایەن سەرۆک بایدنەوە پەسەند بکرێت و ببێتە یاسا. ئەو بەرنووسە یاسایە بە مەبەستی نوێکردنەوەی یاسایەکی سەردەمی جەنگی جیهانیی دووهەمە بۆ پتەوکردنی بەرگری ئەمریکا. خاتووی پلۆسی هەتا ئێستا باڵاترین بەرپرسی هەڵبژێردراوی ئەمریکا بووە لەوەتای دەستپێکردنی شەڕەکەوە سەردانی ئۆکرانیای کردبێت. ڕووسیا ژ نوو ڤە دەست بە لێدانا کارگەها پوڵای یا باژارێ ماریوپۆلێ ئوکراینی کر کو ببوو ئاسێگەها داوییا بەرخوەدانێ لە باژارێ کو وێران کری بوو. دهه دوشەموێ شەرڤانێن ئوکراینی گۆت پشتی ئاگربەستەکا کورت لە داوییا هەفتیێ یەکەم ئەرکێ ڤەگوهاستنا سڤیلان ژ کارگەهێ هات جێ بجێ کرن. زێدەتری 100 کەس د ناف وان دە ژنێن پیر و دایکێن bi zarokên sava li roja Yekşemê ji kargeheya Pûlayî ya Azovastayê ya wêrankirî derketin û bi otobîs û ambulansan gehiştine bajarê Zabrozîj yê di bin kontrola hêzên Ukraynî de, 140 mîlan li bakurî Rojava. John Kirby peyvdarê Pentagonê dibêje em pêşbînî dikin ku Rûsya dê di berdewamî êrîşên firokan bike ser bajarê wî bajarê wêrankirî. Kirby dîsa got jî em hinek nîşanan me hinek nîşan dîtine ku Rûsya hinek ji hêzên xwe yên piyade dûrî bajar kirine. Renge ew berev bakurê Donbas herin. شەوی دووشەمە خۆپیشاندەرانی دژ و پشتیوانیکاریش لە مافی منداڵ لەباربردن چوونە بەردەم دادگای باڵای ئەمریکا و خۆپیشاندانەکە هەتا بەرەبەیانی سێشەمەش بەردەوام بوو. ئەم خۆپیشاندەرانە لە کاتێکدا دەستی پێکرد کە ڕۆژنامەی پۆلیتیکۆ لە ڕاپۆرتێکیدا ڕایگەیاند ڕەنگە دادگای باڵا هەوڵ بدات دۆسێی ڕۆ ڤی وەیدی ساڵی 1973 هەڵبوەشێنێتەوە کە منداڵ لەباربردن لە سەرانسەری وڵاتەکەدا یاسایی کرد. پشتیوانانی مافی لەباربردن لە دەرەوەی دادگا لە واشنتن زۆر زیاتر بوون لەوانەی کە دژایەتیان دەکرد. بڕیاری هەڵوەشاندنەوەی ڕۆی دەبێتە هۆی ڕێگەگرتن لە منداڵ لەباربردن لە نزیکەی نیوەی ولایەتەکانی ئەمریکا و دەشێت کاریگەرییەکی گەورەی هەبێت بۆ سەر هەڵبژاردنەکانی ئەمساڵ. چاوەڕوان دەکرێت دادگا لە مانگی شەش یان حەوت بڕیار لەمبارەیەوە بدات. چاوی واشنتن بەرنمەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ. من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆراندا تاوتوێی گەرم و گوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە. لەگەڵمان بن. ئیرۆ ڕۆژە جیهانیە ئازادیە ڕۆژنامەگەریەیە هەر تو زانی بەرێوبەرە گشتیا دەمی یا دەنگی ئەمریکا پەیامێکی پیرۆزباهی هنارتیە بێ هەلکەفتێ و دیسان ژی بەحسێ بەرنامین دەنگی ئەمریکا دکە ژ بۆ گرنگیەکە تایبەت بە ئازادیە ڕۆژنامەگەریە ددا. بەڵێ و هەروەها باس لە دروشمی ئەمساڵەکات بۆ ئازادی ڕۆژنامەگەری کە ئەویش کاریگەری میدیای دیجیتاڵە بەسەر با بڵێین کاری ڕۆژنامەوانیەوە. داگیرکاریەکانی ڕووسیا لە ئۆکرانیا بووە هۆی بڵاوبوونەوەی زیاتری هەواڵی نادروست لە جیهاندا، بەڵام ئایا هەواڵی نادروست و پڕوپاگەندە چ کاریگەریەکی دەبێت بۆ سەر میدیای ئازاد؟ ڕێکخراوی داکۆکیکردن لە ڕۆژنامەوانان ڕووسیای خستۆتە لیستی ئەو وڵاتانەی کە ئازادی ڕۆژنامەگەری تێدا نییە. سیروان خەچۆ ڕاپۆرتێکی لەم بارەیەوە ئامادە کردووە. پروپاگەندە و یاسایên bi armanca bêrûmetkirina medyaya pêbawer, qedexekirina malperan û girtin, eveş leşkerê Rûsî dest bi dagîrkirina Ukrayna kirî, ev hêrişên Moskow bo ser rojnamegeriya azad zêde bûyne. Bi vî awayî azadiya medyaya Rûsî kêm bûye. Ew di tomara azadiya çapemeniya cîhanê ya 2022 yê de nêzîkê rêja dumahiyê bûye. Li gor rêkxistina rojnamevanên bêsinor yan jî RSF. Ev e tomara salane ya 28 welatan e yên ku azadiyeka pir xirab ya mîdyayî hey. Ew jî tevlîn wekî Çînê dibin. Ku sensorên xwe bo dervey sinûrên welat dibin, demê ku propagenda li Kremlîn zêde dibin. Di bin karîgeriya Pekîn ve, Hong Kong dabezîneka berçav bi xwe ve dibînît. Piştî serdagirtin, desteserkirina hejmareka malperên nûçeyan yên alîgirên demokrasiyê. Her wisa Etiyopya û Nîkaragua dabezîneka dijwar tomar kiriye, piştî ku desthilatdaran sensor û qedexe xistîne ser medyayê û gihandina zanyariyên nezalale di nava civakî de, bandora pircemseriya ragihandinê û gihandina zanyariyên nezalale di nava civakî de. Di sala 2022 de nayê mandlakirin ku pircemseriya ragihandinê û tevilheviya pêzanînan hebû. Bi şêweke wiha ku bi rastî pir nû ne û dabeşbûna civakî zêde kiriye. Her wisa desthilatdariya hêzê karîgerî li rewşa medyayê kiriye, di hin rewşan de çend salên pêşveçûnê ji nav birîne. Kop li Myanmar bû mawê deh salan paşveçûn di mafên çapemeniyê de nîşan dayne. Girtina rojnamevanan, jêstandina destûrnameyên karkirinê û gelek rê û pencerên medyayê ji welatî derketîne. Li Efxanistanê Talîban soz da ku azadiya rojnamegeriyê biparêzît, lê li şîna wê yasayên sinûrdar sepandin. Rojnamevanê jin ji ragihandinê rastandîne. Dezgehên ragihandinê rastî pirsgirêkên darayî bûyne, piştî ku qedexe ketiye ser berhemên keyfxweşiyê û reklaman. Li Etiyopya şer li herêma Tîgra ji ber rawestandina peywendiyan û rêyên gihandinê 13 xalan paş ketiye, li ser tomarê ku bûye 114. Ev e derencamê bi hîvîkerê welatekî ye ku berî sê salan bi çaksaziya wê hatibû pesendkirin. RSF dibêjît, arasteya daketinê û taktîka zordariyê belav bûye. Bandoreke amadekirî ya rejîmên zordar heye. Dema ku me roşinbîriya rizgarbûn ji sizadanê hebe, ku rê dide desthilatdara ku li pey rojnamevanan bin, wan asteng bikin, wan bigirin û li kolanan li wan bidin û wan bikujin, ev e dê bandoreke ne rasterast hebe. Lê ev dê cardî rê bide desthilatdaran ku careke din heman tiştî bike. Û ev dê bibe rêxweşker ku desthilatdarên dî jî yê vê dibînin jî heman tiştan bikin. Amerîka bi hevberkirin digel sala 2021ê pêşveçûneka kêm dîtiye, lê rojnamevan û dezgehên ragihandinê çend asteng ji bo pexşkirinê xistîne di rê de, digel wan de bihane û xwepêşanderên li herêman. Bi şêweyekê asayî em dibînin ev yek ji ber piştguhkirina yasayên birêvebirina tomarên vekirî yan kombûnan e yan jî ew bi şaşî şirove dikin. Kesek dibêje ka rojnamevan dikare di bûyereke taybet de amade be yan ne. Li gor RSF, demokrasî di parastina azadiya rojnamegeriyê de gelek giringî heye. Lê zêdebûna zanyariyên şaş û propaganda karîgeriyeka gelek xirab li ser nûçeyên serbixwe heye. ڕێکخراوی ڕۆژنامەوانانی بێسنوور ڕاپۆرتی ساڵانەی خۆی لەسەر ڕەوشی ئازادی ڕۆژنامەگەری لە جیهاندا بڵاوکردووەتەوە و دەڵێت، نیگەرانییەکان زیاتر بوون، لەم بارەیەوە دەچینە لای ڕۆژنامەوانی دەنگی ئەمریکا سیروان کەچۆ. سیروانم کاتت باش. دەمەوێ باسێکمان لە ڕاپۆرتەکەی ئەمساڵی ئەو ڕێکخراوە بۆ بکەی، ئایا جیاوازی ڕاپۆرتەکەی ئەمساڵی لەگەڵ ساڵی ڕابردوو چی بووە؟ بەلێ هێرۆ gelek spas destpêkê de ez pîrozbahiya vê vê rojê li we teva pîroz dikim li hemû rojnamevanan. Yanî tişta ku îsal di vê raportê de balkêş bû ew bû ku ew bo xwe RSF jî dibêje metodolojiya ku bi kar anîn şêwazê komkirina agahiyan û rêzkirina van 180 welatan wan pênc pîvan bi kar anîn ne wek salê din ev ev raporta bîstayê ev 20 sal e vî karî dikin vê carê pênc pîvan bi kar anîn di çarçeweya siyasî, çarçeweya yasayî, çarçeweya aborî û civakî û her wiha di derbarê rewşa bibûra rewşa. ewlekarî de ev hemû giş bûn hokar ku hejmarin nû werin holê ji ber ku her sal berê metodolojiya wan ew bû ku tawanên dijî rojnamevanan û dijî azadiya rojnamevanî û ragihandinê dikirin nîşan û pîvan lê îsal Bi giştî rewşa welat dida dihate ber li ber çava hate girtin da ku vê yekê nîşan bide. Belê Sîrwan pêş ewê biçime welatanê Rojhelatî Nawerast demewêt basek li Amerîka bikem. Tenanet Amerîkaş pêşveçûnekî berçawî li xwe nebînîwe eger li rûyî xalbendêwe seyrî bikey bi berawird ligel salî rabirdû. Amerîka berî her tiştî du xal bi ser xistin. Sala rabirdû di rêza 44an de û vê carê bû 42. Ew jî dibêjin heta radeyekê peywendiya di navbera hikûmeta federal li jêr rêveberiya Joe Biden û û em bêjin rojnamevan û dezgehên ragihandinê baştir bûye hember çar salên serokê berê Donald Trump. Lê gelek tiştên din hene bi taybet li ser asta xwecihî, li ser asta wîlayetan li Amerîka gelek pirsgirêk di navbera rojnamevanên xwecihî û hikûmetên xwecihî de hene bi taybet derbarê mesela em bêjin şopandina xwepêşandanên dijî hikûmetê û her wiha mesela wergirtina agahiyan ji hikûmetê dibêjin zelal nezelalîk ji aliyên hikûmetên xwecihî heye. بەڵێ سیروان ئەڕۆینە خواری لیستەکەوە لە کۆی 180 وڵاتدا عێراق یەکێکە لەو وڵاتانەی کە ژمارە 172 ە و عێراق بە بەراورد لەگەڵ ساڵی ڕابردوودا نۆ خاڵ با بڵێین کەمی کردووە لە ڕیزبەندەکەیا. دەتوانی پێمان بڵێی ڕێکخراوەکە بە چ شێوەیەک باسی عێراقی کردووە و لە ناو عێراقیشدا هەرێمی کوردستان چۆن باس کراوە؟ دبێژی بە گشتی لە عێراق ئەو ڕەوشە مێدیا کو هەیە بە پڕانی میدیایەکی حزبی هاتیە هۆلێ یانی هەر حزبێک هەر پارتێک سیاسی دەزگهێن وێن ڕاگەهاندنێ هەبن چ تلڤزیۆن چ ڕادیۆ چ مالپەر و ڕۆژنامە ژ بەر ولۆ ئەڤ یەک بویە سەدەما کو ڕاگەهاندنەکە حزبی لە عێراق و کوردستانێ ژی بناو دکن ئەو دبێژن کورد بێتر برێخستنن ڕاپۆرت بناو دکە دبێ کورد بێتر برێخستنن ژ دەڤەرێ دنیان عێراقێ دبێژن ئەو ڕەوشا کول کوردستانی هەیە نەوەک یا هەرێمێن هەرێمێن دنیان عێراقێ نە لێ تشتێکی دن بەر بە چاڤاتینە کۆ لە هەرێما کوردستانێ گەلەک ڕۆژنامەڤان ئەوێ bi taybet ewên ku li ser gendeliyê li dijî vê hikûmeta ku niha li Kurdistanê deselat e gelek hatine girtin, malbatê wan hatine hatine jêr ketine jêr xeterê de û û gelek jî bûne sedem ku têkevin zindanan de. بەڵێ سیروان هەرچەندە پرسیار زۆر ماوە بەڵام کاتمان کەمە دەمەوێت بزانم ڕاپۆرتەکە چ هەڵسەنگاندنێکی بۆ بەڕێوەبەرایەتی خۆسەر کردووە لە سووریا؟ تشتێکی بناو ناکە لێ دبێژە سووریە سووریە بە گشتی دبێژە هین ئەو ئیدیۆلۆژیا ku Partiya Be'es ya deselatdar li wir bi kar tîne, hîn jî berdewam e. Lê ew tevî ku bi nav nake dibêje mîdyayeke alternatîv ya serbixwe derketiye. Belkî mebesta wan herêmên Rêveberiya Xweser in lê dibêjin li wê yekê beşek hatiye yanî seqayeke nû ji bo mîdyayê hatiye avakirin lê tevû ew jî ne ne li gor standardên navneteweyî ye. بەڵێ ڕۆژنامەوان سیروان کەچۆ لەگەڵماندا بووی زۆر سوپاست دەکەین. Li Herêma Kurdistana Iraqê bawerên gelek ji hev cuda hene li hember azadiya rojnamegeriyê. Li demekî ku hinek kes bawer dikin ku ew azadî vebiriye lê hinek kesên dî her dibêjin azadiya rojnamegeriyê qet li Kurdistanê nîne. Raporta Dilşad Enwer ji Kerkûkê. چین و توێژەکان ڕای جیاوازیان لەبارەی بوون یاخود نەبوونی ئازادی ڕاگەیاندن لە هەرێمی کوردستاندا هەیە. هەندێکیان پێیان وایە ئازادی ڕاگەیاندن لە هەرێم بوونی نییە، هەندێکی تریش پێیان وایە لە هەرێم ئازادی هەیە، بەڵام سنووردارە. ئازادی ڕادەربڕین لە کوردستانا ناڵێین هەر بوونی نییە، بوونی هەیە، بەڵام سنووردارە. چۆن؟ ئازادی ڕادەربڕین بە تایبەتی لە هەموو بوارەکانە تا ڕادەیەک حڕیەت هەیە، ئازادی هەیە، بەڵام لە بواری سیاسیە ئەگەر زەرەری کورد ئەڵێ ئەگەر زەرەری بۆ پەزەکان نەبێ هیچ ئاساییە و ئینسان ئەتوانێ بە ئازادانە قسەی دڵی خۆی بکا. بەڵام زیاتر بە عام ئەتواندرێ قسە بکرێ ئەگەر بچێتە بوارێکی تەسکەوە بۆ نمونە حزبێکی دیاریکراو یان شخصێکی دیاریکراو ڕەنگە زۆر مەجای پێ نەدرێت بەڵام بەعام لە کوردستانە ئازادیەک هەیە ئازادیەکەیش شوێنێک بۆ شوێنێکی تر فەرقەکە. ڕۆژی سێی پێنجی هەموو ساڵێک لەلایەن ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکانەوە وەکوو ڕۆژی جیهانی ئازادی ڕاگەیاندن دیاری کراوە. لە هەرێمی کوردستانیش تێڕوانینەکان لەبارەی ئازادی ڕاگەیاندن جیاوازن. داتاکانی ئەو بوارە لە ساڵانی ڕابردووە پێمان ئەڵێن کە ئازادی ڕادەربڕین لە هەرێمی کوردستان ئەکرێ لە نێوان کەم و سنووردارا حسابی بۆ بکەین. یانی ناکرێ بڵێین بە ڕەهایی بڵێین جۆرێک لە ئازادی ڕادەربڕین، ئەڵبەتە لە ڕووی کەمەوە، لە ڕووی کەم، لە ڕووی بوونی ژمارەوە، ئێمە ژمارەیەکی باش کەناڵی جۆراوجۆرمان هەیە و لە ئێستاشا کە سۆشیال میدیا هەیە بە جۆرێک لە جۆرەکان خەڵک لە سۆشیال میدیا قسە کا، بەڵام ئەو سۆشیال میدیایەی کە بە ڕاستییەکەی هێزە دەسەڵاتدارەکان لە هەرێمی کوردستان ئەو فەزایە یا ئەو پەراوێزەیش کە بۆ ئازادی ڕادەربڕین هێشتوویانەتەوە هەندێک فێڵبازانەیە و چەواشەکارانەیە و بۆ خۆڵکردنە چاوی خەڵکە و بۆ خاڵیکردنەوەی خەڵکە. بەشێک لە ڕۆژنامەنووسان پێیان وایە ئازادی ڕاگەیاندن لە هەرێمی کوردستان تا ئەو ئاستەیە بە گشتی قسە بکرێت، بەڵام شۆڕبوونەوە بۆ قسەکردن لەسەر بەرپرس و کەسایەتییە سیاسی و کۆمەڵایەتییەکان قبوڵنەکراوە. بێگومان ئەتوانین بڵێین ئازادی ڕادەربڕین پێناسەی جیاوازی بۆ ئەکرێ، بەڵام ئەوەی کە پێناسە شمولیەکەیە کە ئێمە ڕادەربڕین و ئێمە خاوەنی بیر و فکر و نووسینی خۆمان بین، بەڕاستی ئەتوانم بڵێم لە ڕادەیەکی زۆر زۆر کەمە لە کوردستانا کە ئەمە جێگەی نیگەرانیە و ئەتوانم بڵێم بە قەوڵی کابرای ئێرانی کە وتی ئازادیەکەتان لە حەدی چەپڵە لێدانایە، لە ڕاستی ئازادی ئێمە لە حەدی چەپڵە لێدانایە. چونکە ئەوەی کە ئەمانەوێ بیڵێین، ئەوەی کە ئەمانەوێ بینووسین، لەسەری بەیانی ئەگیرێین، لێمان ئەدرێ، تەهدید ئەکرێین، ئەکوژرێین، تیرۆر ئەکرێین، ئەمانە بۆ خۆی نیشانەی ئەوەیە کە ئازادی ڕادەربڕین تا ڕادەیەکی زۆر زۆر کەم لەم وڵاتە هەیە کە بەداخەوە ناشێ لە سەدەی 22 لە سەدەی 21 لە ساڵی 2022 ئەم نەوعە ئازادیە لە کوردستانا پیادە بکرێ، جێگەی داخە بەڕاستی. سەرباری بوونی دەیان کەناڵی ڕاگەیاندنی جیاوازی سەر بە حیزبەکان و سەدان نووسەر و ڕۆژنامەوانی سەر بە پارتەکان، ئەوانەی گرفتی ئازادی ڕادەربڕینیان هەیە زیاتر سەربەخۆ و بێلایەنەکانن. ئەوانەی لە ماوەی ڕابردووە ویستویانە ممارەسەی ئازادیەکان بکەن و ئازادانە ڕای خۆیان دەربڕن، بە گیانی خۆیان باجی ئەو ئازادی ڕادەربڕینەیان داوە، بۆیە لە باشووری کوردستان شتێک نییە بە ناوی ئازادی ڕادەربڕین، بەڵکو سنوورێکەیە کە نابێ سنووری شەخس و حزب و بنەماڵە ببەزێنی، کە ئەمەت بەزاند بێگومان بە گیانی خۆت باجەکەی ئەدەی. سنووردارێتی مەودای ئازادی ڕادەربڕین لە هەرێمی کوردستان لە کاتێکدایە بەرپرسانی هەرێمەکە شانازی بە هەبوونی ڕاجیاوازی و ئازادییەوە دەکەن، بەڵام ئەوانەی لە گۆڕەپانەکەدا کار دەکەن جیاوازتر قسە لەسەر ئازادییەکانیان دەکەن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان. لە هەرێما کوردستانا ئیراقê aloziyên ku rastî rojnamevanan dibin gelek in. Bigire ji sinûrên azadiya mîdyakaran hêlên son heya azadiya gaştin û bidestxistina zanyariyên rast û dirust. Gelo di serdemê mîdyaya dîjîtal de heta çendê pêşeliya maf û azadiyên rojnamevanan tê kirin? Ji bo bersiva çend pirsyarên me li vê roja taybet roja azadiya rojnamegeriyê, Me daxwaza çend rojnamevanan kiriye. Rehman Xerîb ji navendê Mîtro ji bo berevaniyê ji rojnamevanan li Silêmaniyê bi me re, Xidir Dûmilî rawêjkar û rahênerê mîdyayê li Duhokê û herwisa hevkarê min Balên Salih jî li vir li Washington bi me re ye. Spas bo amadebûna we berêzan. کاک ڕەحمان لە لای تۆ دەست پێ دەکەم یەعنی کاتێک کە باس دێتە سەر مەسەلەی ئاسایشی نیشتیمانی خیتاب داوای خیتابێکی یەکگرتوو دەکرێ ئەمە چەند ساڵێک هەر باسی ئەوە دەکرا ئایا ئێستا تا چەندێ ئەم بابەتە هەیە لە هەرێمی کوردستان تا چەندێ خەڵک داوا دەکەن لەسەر حسابی ئازادی ڕۆژنامەگەری داوای یەک خیتابی بکرێ لە ڕۆژنامەنووسان؟ بەڵێ سەرەتا بە ناوی سەنتەری میترۆوە تەوان پیرۆزبایی لە ئێوەی بەڕێز لە ستافی دەنگی ئەمریکا و لە هەموو ڕۆژنامەنووسانی کوردستان و عێراق و هەموو جیهان ئەکەم و سەری ڕێز و نەوازشیش دانەوێنم بۆ یادی و یادەوەری ڕۆژنامەنووسانی تیرۆرکراو هاوڕێکانمان. لە ڕاستیا ئەگەر پرسیارەکەت یانی من دەنگەکەت تۆزێ هین بوو. با ئەگەر ئەگەر جێ لە دەنگم بێ ئێستا جارێکی ترس پرسیارەکەم دووبارە دەکەمەوە. من لە سەرەتای بەرنامەکە وتم دەنگتان کزە قسەتان نەکرد. بەڵێ داوای لێبوردن ئەکەین دیارە لە دەرهێنان ئەگەر بتوانن دەنگەکەمان بەرز کەن کە بێتە لای تۆ بەڵام با پرسیارەکەم دووبارە بکەمەوە ئەگەر جێ لە دەنگەکەم نەبێ ئێمە دەڵێم کە چەند ساڵێکە کە باسی میدیا دەکرا و باسی یەک خیتابی دەکرا زۆر کەس هەبوون کە داوایان دەکرد کورد یەک خیتابی هەبێ یان میدیای کوردی یەک خیتابی هەبێ کاتێک کە باس دێتە سەر ئاسایشی نیشتیمانی و پرسە نیشتیمانییەکان و ستراتیژییەکان. ئایا چەندێ ئەمە چەندێ ئەمە تا ئێستا یەک دەگرتەوە لەگەڵ ئازادی ڕۆژنامەگەری؟ بێگومان من یەعنی یەک خیتابی ئەوەی کە قسە لەسەر یەک خیتابی و یەک ڕیزی و ئەم شتانە ئەکا ئەمە ڕێک زدی تەنەوعە زدی بڵێن فرەییە ئێمە لەبەرەوەی بڕوامان بە دیموکراسیەت هەبێ بڕوامان هەبێ بە فرەییش هەبێ فرەیی نەک تەنها فرەیی ئەحزاب بەڵکو فرەیی نەقابات و فرەیی میدیایش لەبەرەوەی لە هەرێمی کوردستان دەنگی جیاواز هەیە، ڕای جیاواز هەیە، بیروڕای جیاواز و ئەحزابی جیاواز و ئەمانە هەیە، بێگومان میدیای جیاوازیش هەیە، میدیای سەربەخۆمان هەیە، میدیای سەربەخۆلیمان هەیە و میدیای سەر بە حزبە دەسەڵاتدارەکانمان هەیە. ئەوەی کە باس لە یەکڕیزی ئەکا پێم وایە ئەبێ لەگەڵ حزبەکانی خۆیانە قسەی لەسەر بکەن، یانی میدیای حزبەکانیان با یەکڕیز بن، میدیای سێبەریان با یەکڕیز بێ، بەڵام ناتوان ئەم داخوازییە ڕووبەڕووی میدیای تر بکەنەوە. بۆ نموونە هەندێ جار کە قسەکردن لەسەر بۆ نموونە باس بکەین لەسەر پەرلەمانتاری کورد لە بەغا ئەمە دژ بە یەکڕیزییە، بەڵام لە ڕاستییا ئەمە ئیشێکی پیشەییە. تۆ پەرلەمانتاری عێراق کوردی کورد لە عێراقا و پەرلەمانتاری کورد یان مەسیحی یاخود هەر پێکهاتەیەکی تر لە هەرێمی کوردستانە لە هەر پەرلەمانێک بێ لە عێراق بێ یان لە کوردستانە نوێنەری نوێنەرایەتی هەرێمی کوردستان کە لە هەر وڵاتێکە ئەگەر گەندەڵی هەبوو ئەگەر خراپ بەکارهێنانی دەسەڵاتی هەبوو ئەبێ قسەی لەسەر بکرێ ڕەنگە ئەمە تەفسیر بکرێ بە دژ بە یەکڕیزی بەڵام ئەمە ئەوپەڕی میهەنیەتێ و ئەبێ با بچمە لای با بچمە لای خدر دوملی بزانم باوەریا خدر دوملی چ شتە لەسەر ڤی بابەتی بە تایبەت فەرموو. زۆر سوپاس. ڕاستی ژی وەکو کاک ڕەحمان گۆتی گەلەک بیر و بۆچۆنێن جدا هەینە ئەد بوارێ یانی ناساندنا ئازادیە ڕۆژنامەڤانیە و و کارکرنا ڕۆژنامەڤانە و هەروەسا رێکخستنا کارێ ڕۆژنامەڤانیە ئەم بینن لە هەرێما کوردستانێ ڕاستی ژی گەلەک ئالۆزیە پەیدا بووی. ئالۆزی ژی سێ چەقێن جدانە ژ بەر کو سیاسەتمەدارە و حکوومەتێ و حزبێن دەسەڵاتدار دخوازن میدیا وەکوو بۆچۆنێت وان کار بکەت زیاتر خزمەتا ئامانجێت وان بکەت. هاوڵاتیان ژی دڤێت بەهرابتر میدیا دەربرینێ ژ یانی رەوشا وان بکەت و دەزگەهێن راگەهاندنێ ژ بەر کو لاوازن بوارێ رێکخستنێ دا بوارێ پێگیری بنەمایەن پیشەییدا هەردوو ئالیادا وەکو وێت وندا بووین تایبەت ژی ژ بەر کو ئەف فشارا مەزن یا گەلەک دەزگەهێن پلاتفۆرمێن سۆشیال میدیا پەیدا بووین کو ئێدی پێگەه و قیمەتێ دەزگهێن راگەهاندنێ وەکی بەرێ لجەم خەلکێ نەمایە لەومان ئێژی یانی تێرمێ ئازادیە رۆژنامەگەریێ وێت رەوشەکە ئالۆز دەیە وەکو تێگەه لنک رۆژنامەڤانە بخۆ و چەمان وەخت ژیدا دەستەنگیەک رێک رێکخستنەکە دی یا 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 رێکخستیش ئالیەن حکوومەتێ ڤە و نوکرنا یاسایەدا سەندیکایەکە لاواز نکارنە ئەوێ رەوشا درست وێ هەویا درستە ناسنامەیا رۆژنامەڤانییا ئازاد و پیشەیی بسەلمینن کو هەبوونا وێ کوردستانێ هەتا رادەیەکیە باشە بەلام لگۆر رەوشا کوردستانێ دڤیا باشتر بوو. هەلبەت ئازادییا رۆژنەمەگەریێ ژی ئەم دزانن کو کاکلە یان ژی ستوونەکە گەلەک بهێزا دیموکراسییا راست و راستەقینە و ساغلەم و تەندروستە. کاک بەڵێن تۆ چیت هەیە لەم بارەوە باس کەی و لەگەڵ کاک خدر و کاک ڕەحمان غەریب چیت هەیە پرسیاریان لێ بکەی فەرموو. بەڵێ حەزەکەم یەک سەرنج بدەم، میدیای کوردی بە تایبەتی لە ئێستادا لەو پەڕی پەرتەوازەیی و شپرزەیی خۆیدا دەژی. میدیا دابەشبوونێک دابەش بووە بە تایبەتی لە هەرێمی کوردستانی عێراقدا کە جێی نیگەرانییەکی ئێجگار زۆرە. پێشتر کۆمەڵێک گرفت و کێشە هەبوون دەخیل لەگەڵ میدیای حزبیدا، بە دوای میدیای حزبیدا هاتە سەر میدیای سێبەر، بە دوای میدیای سێبەردا هاتە سەر میدیای تاکە کەسەکان. لەبەرئەوە ئێجگار ئێجگار قورسە کە تۆ بتوانی لەم جۆرە شپرزەیی و پەرتەوازەییە بە شوێن گوتارێکی تایبەتدا بگەڕێی، گوتارێک کە کە ڕەهەندەکانی چەمکی ئاسایشی نیشتیمانییە، ئاسایشی نەتەوەیی بخوێنێتەوە. لێرەدا قسەکردن بەڕاستی زۆر زۆرە گەر کات مەودا بدا. یانی ئێمە کە باسی چەمکی ئاسایشی نیشتیمانییەکەین باسمان لە هێڵە سوورەکانە. ئایا ئێمە کە خاوەنی میدیایەکی نیشتیمانی نەبین دەتوانین باس لە گوتارێکی هاوبەش بکەین؟ بۆیە حەزەکەم ئەم پرسیارە ڕووبەڕووی هەم کاک ڕەحمان و هەم کاک خدریشی بکەینەوە. لە ساڵی 1992ەوە کورد جۆرێ لە خودموختاری خۆیی هەیە، بەڵام هەتا ئێستاشی لەگەڵدا بێ شتێک نابینین کە بڵێین هەنگاوێکە بۆ ئەوەی میدیایەکی نیشتیمانی دروست بێ، هەنگاوێکە کە ئەو میدیا نیشتیمانییە وای لێ بێ ببێتە دەسەڵاتی چوارەم. ئەز حەز کەم کاک ڕەحمان بەرسڤاتە بدەتن. کاک ڕەحمان. بەڵێ ئەو قسەیە زۆر ڕاستە یانی مەوزوعی پەرتەوازەیی و فەوزایی لە ناو میدیای کوردستانیە هەیە و غیابی تەبعەن میدیایەکی وطنی کە بتوانێ خیتابی نەتەوەی کورد بگەینێتە دەرەوە ئەمە نەقسێکە و بۆشاییەکە نە میدیای ئەهلی و میدیای نیمچە ئەهلی و یاخود میدیای سەربەخۆ و سێبەرەکان ئیش لەسەر ئەم مەوزوعە بکەن. لە ڕاستیا پارتی و یەکێتی بە جۆرێک دەستیان کردووەتە ناو میدیاوە، هەر لە دروستکردنی سوپای ئەلیکترۆنی ناو میدیای تازە و هەر لە دروستکردنی میدیای سێبەر و هەر لە کڕینی ڕۆژنامەنووس و کڕینی ویژدانی ڕۆژنامەنووس و کۆکردنەوەی میدیاکاران لە دەوری خۆیان نەک هەر دەوری حزبەکانیان بەڵکو دەوری ئەم سەرکردە و ئەو سەرکردە کارێکیان کردووە کە قسەکردن لەسەر چارەسەر و قسەکردن لەسەر میدیای نیشتیمانی ئەوەنە قورس بێ ببێ بە شکڵێ لە مستحیل یعنی لەم قۆناغەیە بە تایبەتی یەکێتی و پارتی لەسەر زۆر شت کە هاوبەشە دەبێ لە بەغا یان لە تاران یان لە ئەنقەرە ڕێکەون لەسەری و گوتارێکی هاوبەشیان هەبێ لەسەری ئینجا لەسەر ئەوەی کە چۆن ئەتوانن میدیایەکی یعنی کار بکەن یان هانی ئەوە بدەن یان لە پەرلەمانەوە بڕیارێ قەرارێ یاسایەک دەرکرێ بە ئامانجی ئەوەی کە پشتگیری لە میدیایەکی نیشتیمانی بکرێ و ببێ بە بەو ئامانجی کە جەنابت باست. سپاس. خدر ئەم دبیهیسین مە گەلەک جاری ئەم دبیژن یەک ژ کێشەین ڕۆژنامەڤانان لە کوردستانێ بەلکی لە گەلەک جیهێن دنیایێ ئەوە کو نەشن زانیاریێن ڕاست و دروست د جیهێن ڕاست و دروست دەس وان بکەڤن بەلکو ئەو لایەن وان زانیارە ددەن بۆ نموونە میدیایا کو نێزیکی وانە یانی ئەڤە ژ بلی وێ ژی نها ڤی دەمی تشتەکی گەلەک لە دەمێ دیجیتال میدیایێ زانیاریێن نە ڕاست و نە دروستێن زوو زوو تێن بەڵاڤ کردن لە هەرێما کوردستانی. هەتا چەند تو دکاری نرخاندنەکی لەسەر ڤان دو بابەتان بدەی؟ زۆر سوپاس بەس نوقتەیەک لەسەر ئەو پرسیارە پێشتر بۆ کاک ڕەحمانی بەرسڤ دای ئەز بێژم نەبوونە دەزگایەکی میدیای نیشتیمانی بەرپرسیارەتیە پەرلەمانێ کوردستانەیە ئەدڤیا بە ئەڤە بەری چەند ساڵە ئەز بێژم ئەز و کاک ڕەحمان ژی مە ئێک کەمپینە مە دەست پێ کرد و مە گۆت ئەنجومەنەک یان دەزگەهەک وەکوو هەرێما بەغدایێ نێتوۆرکەکە نیشتیمانی بۆ هەرێما کوردستانێ بێتە دروست کردن لێ پەرلەمانێ کوردستانێ دوی وەختی دە بەری سێ خۆلێ نهۆ بوون نەک جدی بوو لەو مانێ ژی ئەو ما هەر وەکوو داخوازەک و هەر یانی دڤێت هەر ڕۆژەکەش ڕۆژا هەبت. سەبارەت دەست بەینانە زانیاریە بڕاستی ژی دەمێ تەکنەلۆجیایەدا ئەف تەکنەلۆجیای هندە شت ئاسان کریە دەست بەینانە زانیاریە گەلەک ڤێگاێ باشترەش بەرێ هەبوونا گەلەک بنگەهێن ئێن بریارێ و هەبوونا جهێن ئێن کو زانیاریل جەم وان هەین لایەنێن سیاسیێن جدا جدا ئەگەر ڕۆژنامەڤان زیرەکانە پلان بزانت چی جۆرێ زانیاریە هەبن دێکارت بدەست ڤەبەین بەلێ مشکیلە نە بدەست ڤەئینانە مشکیلە بکار بکار ئینانە وان زانیاریە پێشکێش کردنە وان زانیاریە و جۆرێ بکار ئینانێ ژیت هەمان وەختی ژی دە تو نکاری ئەو هەموو زانیاریەن تو بدەست ڤەبینی بشێوەیەکی پێشکێش کەی ئەگەر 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 پلانەکل پشت هەبت لەوما وەلێ هاتی وەکو کاک رەحمان ئیشارەت پێ دەی ئەف میدیا سیبەر ئەف رەوشە پیشەیل هەرێما کوردستانێ وە وندا کی راستی ژی نابتە وەکو مەنهەجەکە میتۆدەکە و ئەف نفشێ نووێ ڕۆژنامەڤان هەر هیچ نەبت خزمەت کرنا تەکنەلۆجیای بە ئینانە زانیاریەوە ئاسان بەێ متخواست بەڵێن ئەگەر شتەکەی بێژی باڵی بخواست من من بەڕاستی پرسیارێکم هەیە بە تایبەتی لەسەر دۆسێی ئازادی و کۆتوبەندکردنی ئازادییەکان لە هەرێمی کوردستانی عێراقدا بە تایبەتی بۆ ڕۆژنامەوانان. کاک ڕەحمان، کاک خدر بۆ خۆیان چەند جارێ یانی دانیشتنیان هەبوو لەگەڵ گەورە کاربەدەستانە، ئەوەی من ئاگادار بم دواجار کاک ڕەحمان لەگەڵ. نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێمی کوردستانی عێراقدا دانیشت بۆ باسکردنی پرسی ئازادی ڕاگەیاندن و ڕۆژنامەوانی و ڕادەربڕین. کاک ڕەحمان لە دوای ئەو دانیشتنەوە چ شتێک لە پرسی ئازادی ڕۆژنامەوانیدا گۆڕا؟ چونکە بە پێی ڕاپۆرتەکان کێشەیەکی ئێجگار زۆر لە کوردستانا هەر بەردەوامە و درێژەیان هەیە. یانی ئەمە ئەمە ئەکرێ وا وا نیشانی بدەین ڕێبەران یاخو گەورە کاربەدەستانی ئەو هەرێمە تەنها بە قسەکردن باس لە ئازادی ڕۆژنامەوانی دەکەن بەبێ ئەوەی خواستێکی ڕاستەقینەیان هەبێ بۆ بۆ باشترکردنی ڕەوشەکە؟ بەڵێ ئەمڕۆ هەر بە بۆنەی یادی بڵین لە بۆنەی ڕۆژی ئازادی ڕۆژی ئازادی میدیا لە جیهانە ئەمڕۆ کاک قوباد تاڵەبانی سەردانی سەنتەری میترۆی کرد، تۆزێکی تر هەواڵەکە بڵاوەکرێتەوە. دیدارەکانی سەنتەری میترۆ لەگەڵ بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان، سەرۆکایەتی هەرێم، پەرلەمان، مەکتەبی کاک قوباد و کاک قوباد خۆی بە ئاراست بە ئامانجی ئەوەیە کە ئەو داخوازیانەی کە هەمە، ئەو تەوسیاتانەی کە هەمانە وەکو سەنتەری میترۆ کە ئێمە وەکو کۆمەڵی ڕێکخراوی بڵێین نێودەوڵەتی کە دەعمی سەنتەری میترۆکە ئەوەیە کە ڕاسپاردەکان بدرێ بە حکومەتی هەرێم و بە ڕیاسات و بەمانە تاکو بتوانین ئەم مەوزوعە کەم کەینەوە بەڵام ئەگەر سەرنجت دابێ یانی مەوزوعی ئازادی ڕۆژنامەنووسی هەتاکو ئێستا گرفتێکی گەورەیە و هەرچی نێردەی دەوڵەتان هەیە کە یەنە هەرێمی کوردستان یەکەم شت کە لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان و سەرۆکایەتی هەرێما باسی ئەکەن مەوزوعی ئازادی ڕۆژنامەنووسی و مەلەفی مافی مرۆڤ. بەڵام کاک ڕەحمان باسکردنەکە باسکردنەکە جیاوازە من من مەبەستم لەوەیە چ هەنگاوێک نراوە ئێمە زۆر جار یانی ڕێکخراوە نێونەتەوەییەکان کاتێ ڕاپۆرتێک دەدەن لەسەر هەرێمی کوردستانی عێراق نوێنەرانی حکومەتی هەرێم ڕێک بەرپەرچی ئەو ئەو ڕاپۆرتە دەدەنەوە بەبێ ئەوەی لێکۆڵینەوەیەک لە ڕاستییەکان بکرێ و وای دادەنێن ئەمە بە مەبەستی سیاسی نووسراوە یا یا مەبەستی تری لە پشتە. کاک بەڵێن، بەڵێ جەنابت متابعێکی باشی بۆ مەوزوع و مەلەفە. تەبعەن مەوزوعی ئازادی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستانە یعنی مەوزوعێکی لە سراعە یعنی مەوزوعێک نییە تەنها یانی هەندێ جار ئێمە دەستکەوتمان هەبووە بۆ نمونە یاسای ڕۆژنامەگەریە یاسای زانیاریە کە ئەمڕۆ لەگەڵ کاک قوبادیشا قسەمان لەسەر کرد کە چۆن هەنگاوی عەمەلی باش بنرێ بن بە ئاراستەی جێبەجێکردنی یانی ئێمە لە مەوزوعی تەشریعاتە لە هەرێمی کوردستانە پێشکەوتنمان هەیە یانی باشترین یاسای زانیاریمان هەیە بەڵێ بەڵام تا ئێستا حکومەتی هەرێمی کوردستان نەیتوانیوە کاتەکەمان بۆ شێوازی جێبەجێکردنی بەڵێ. مەوزوعی ماف یاسای ڕۆژنامەگەریمان هەیە کە یاسایەکی باشە، مەوزوعی یاسای خۆپیشاندانمان هەیە یاسایەکی باشە، مەوزوعی یاس مەوزوعی بەڵام زۆر جار بەرەنگاربوونەوەی. زۆر جار یاساکان جێبەجێ ناکرێن کاک ڕەحمان داوای لێبوردن ئەکەم کە کاتمان زۆر کەمە حەزم دەکرد پێداچوونێکی باش بکەین لەسەر ئەوە لەسەر مەسەلەی میدیای دیجیتاڵ ئێستا کە جار جارە دەکەوتە دەستی کەسانێک وەکو بیستمان بینیمان پێش چەند ڕۆژێکا بۆ نموونە دەوڵەمەندێکی ئەمریکی هەر هەمووی تویتەری کڕیوە. زۆر سوپاس ڕەحمان غەریب ژە ناڤەندی میترۆ ژ بۆ بەڕەڤانی ژ ڕۆژنامەڤان لە سلێمانی و خدر دوملی ڕاوێژکار و ڕاهێنەری میدیا لە دهۆکی و هەوسا هەڤکاری من بەڵێن ساڵح. سوپاس ژ بۆ دەمێ وە. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دی سیەوە هەر دوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان. لەگەڵمان بن. ڕۆژنامەوانی لە ژێر گەمارۆی میدیای دیجیتاڵدا دروشمی ڕۆژی جیهانی ئازادی ڕۆژنامەوانی ئەمساڵە، بۆچی میدیای دیجیتاڵ دەبێتە کێشە بۆ بواری ڕۆژنامەوانیمان؟ ژمارەیەک پرسیاری تریش هەن پێویستیان بە وەڵامی یەکلاکەرەوە هەیە، بەتایبەتی کاتێک ئەم پرسی ئازادی ڕۆژنامەوانییە لەگەڵ پرسی ژناندا باس دەکرێت. کوردکۆنێکشن میوانداری هانا شوان نووسەر و ڕۆژنامەوان دەکات. هانا خانم ئەم کاتەت باش، دەمەوێت بەو پرسیارە دەست پێ بکەم، میدیای دیجیتاڵ چەندێک ئازادی بەخشیوە بە ژنانی ڕۆژنامەوان یان بە پێچەوانەوە کاریگەری هەبووە لەسەریان؟ سڵاو لە ئێوە، زۆر سوپاس بۆ ئەوەی کە space ێکتان نا بە ئێمە بتوانین ئێمەی ژنان. هەندێک لەم ڕۆژە جیهانیە هەندێک لە دەردەدڵەکانمان باس بکەین و هەندێک لەو ئاستەنگە گەورانەی کە دێنە بەردەمان باسی بکەین. ئەمساڵ قسە و باس زۆرە لەسەر میدیای دیجیتاڵ کە ئێمە ساڵانێکە بەڕاستی بە هۆی میدیای دیجیتاڵەوە بە چەند شێوازێک ئێمە ئاستەنگی گەورەمان هاتۆتە بەردەم. یەک لەو ئاستەنگە گەورانە ئەوەیە کە ڕێژەیەکی زۆر لە ژنان لە میدیاکانی ترا بە هۆی بوونی میدیاکان بە دیجیتاڵ لە میدیاکانی ترا دەستیان لە کار کێشاوەتەوە یاخود کارەکانیان لێکەم کراوەتەوە. بۆ خۆتان نەزانن لە ئێستایا میدیای دیجیتاڵ نزیکەی یاخود نزیک بۆتەوە لەوەی کە جێگەی میدیای بینراو و بیستراو و خوێنراو بگرێتەوە. بۆیە ڕێژەیەکی زۆر لە ژنان کە ژنانی زۆر بەتوانان ناتوانن لە میدیا دیجیتاڵیانە ئیش بکەن بە تایبەتی کە لە هەرێمی کوردستانە ئەوەمان لەیاد نەچێت کە میدیایەکی سەربەخۆمان نییە بەڵکو میدیای حزبیمان هەیە ئەکەوێتەوە سەر ئەوەی ئەو میدیا دیجیتاڵانە چۆن تەوزیع بن بەسەر میدیا حزبیەکانە و ئەو میدیا حزبیانەش کە جیاکاریان لە نێوان ناکرێ ئەگەر حیزبەکەی خاوەنی ئەو میدیا بەهێز بێ ئەوە زانیاری و ئەتوانێ کە ستافەکانی موچە بدات و ئەتوانێ زانیاری دەستکەوێ و توانێ بەرهەمی ڕۆژانەی هەبێ و گەر حزبەکەی لاواز بێ ئەوە بە پێچەوانەوە ئیشکردنی ژنان لەم ناوەندە ئیشکردنێکی زۆر زۆر قورسە ئەمە لەلایەک لەلایەکی تر فیگەری ژن لە میدیای ئەلکترۆنیا بەڕاستی لە هەرێمی کوردستانە بە تایبەتی فیگەرێکە کە هەمیشە هەوڵی reject کردنی ئەدرێ هەمیشە هەوڵی لاوازکردنی ئەدرێ هەمیشە تانە و تەشەری ئەخرێتە پاڵ ئەوە لە مەسلەی هەڵبژاردنەکانە باس ناکەم کە چ جۆرێک توندوتیژی سیاسی لە میدیای دیجیتاڵەوە ئاڕاستەی ژنان ئەکرێ بە تایبەتی ئەو ژنانەی کاندید دەبن یاخود ئەو ژنانەی هەوڵ ئەیەن کە لە بواری سیاسیا جێگەی خۆیان بکەنەوە کە بوارێکی زۆر زەحمەتە. بەڵێ هانا خان دەمەوێ دەمەوێ بێمە سەر ئەم پرسیارە باسمان لە کاریگەریەکانی میدیای دیجیتاڵ کرد بەو شێوەیە بەڵام ئەوە چەند ساڵێکە یانی حکوومەتی هەرێمی کوردستان بۆ ماوەی 30 ساڵە کە دامەزراوە هەمیشە هەمیشە باس لەوە کراوە کە ژن دەرفەتی زیاتر بە ژن ئەدرێ هەوڵەدرێ کە زیاتر دەرفەت بڕەخسێنرێ بە تایبەتی لە بواری میدیا و دەشبینین ئێستا لە میدیا کوردیەکانە کە ژنێکی زۆر با بڵێین کە لە میدیای کوردیا ئیشەکەن بەڵام ئایا ژن لە هەرێمی کوردستان گەیشتۆتە ئەو ئاستەی خاوەنی دەزگا میدیایەکان بێ یاخود با بڵێین کاریگەرییەکی هەبێ لە ئاستی بەڕێوەبەرایەتیدا؟ بەداخەوە نەخێر ڕاستە ڕێژەیەکی زۆر لە ژنان ئەبینین ڕێز و حورمەتم بۆ هەموو ئەو ژنانەی کە بێژەری بەتوانان بەرنامەیان هەیە زیاتر بێژەرەکان ژنانن یعنی بەڵام ژوورەکانی editing زۆر کەم ژنی لێ ژوورەکانی هەواڵسازی زۆر کەم ژنی لێیە و بۆردەکانی بەڕێوەبردن، بۆردەکانی دانانی ستراتیجی کەناڵ ئەمانە ژنیان تیا نەک کەمە، غیابە. بەڵێ. ئەمە هەمووی وای کردووە کە دەنگ و ڕەنگی ژن لە میدیاکانا تەنها دەنگ و ڕەنگێکی شکڵی بێ. بەڵام ئەگەر بێینە سەر ئاستی عەمەلی بە تایبەتی ئەو پەیامنێرانەی کە لە field دا ئیش ئەکەن واتە لە حەقلا ئیش ئەکەن واتە ڕۆژانە ئیش ئەکەن ئەمانە کێشە و گرفتیان زۆر زۆرن یەکێک لەو ئامارانەی ئەمڕۆ بڵاو کراوەتەوە دوێنێ بڵاو کراوەتەوە کۆمەڵی داکۆکیکردن لە ئازادی ڕۆژنامەگەری هەیە لە عێراق باس لەوە کاکە ژمارەیەک ڕۆژنامە نووسی سەربەخۆن ئەم کۆمەڵیان دامەزران و ساڵانە راپۆرتیان هەیە بەڵێ بەڵێ هانا خان پێمان خۆش بوو زیاتر باس لەم بابەتە بکەین بەڵام بەداخەوە ماوەی بەرنامەکەمان هەر ئەوەنە دەرفەتمانەدا زۆر سوپاس دەکەین کە لەگەڵماندا بووی. سپاس بۆ ئێوە سپاس بۆ ئێوە. دەنگێ ئەمریکا، چاڤکانیەکا پێباوەر یا نوچە و ئاگاهیان. Bi rêya malper û platformên mîdya civakiya Dengê Amerîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. Başe azadiya rojnamegeriyê li herêmên Kurdan li Sûriyê li jêr destê yan desthilata Rêveberiya Xweser de di çi ast de ye? Li gora hejmarên Ofîsa Mîdyaya Rêveberiya Xweser ku çavdêriya 150 saziyên mîdyayê dike, li wê herêmê 1500 rojnamevan kar dikin. Karê wan çawa ye? Em zanyariyan pitir ji Zana Omer Peyamnêrê Dengê Amerîka li Qamişlo bibihîsîn. Li gorî amarên Nivîsgeha Ragihandinê ya Rêveberiya Xweser ku li herêmên Rêveberiya Xweser li Sûriyê 150 dezgehên ragihandinê kar dikin. Her wisa 1500 rojnamevan hene û 500 rojnamevanê din ku perwerde dibînin. Gelo azadiya rojnamegeriyê di çi astê de ye? Li gorî Yekîtiya Ragihandina Azad ku weke sendîqeya rojnamevanên herêmê ye. Dibêje ku li gorî tevahî Sûriyê herêmên Rêveberiya Xweser mafê azadiyê ji rojnamevan re parastiye. Hevserokê Yekîtiya Ragihandina Azad Bengîn Seydo dibêje, Yasaya ragihandinê li herêmê heye û ew weke ragihandina azad têkiliyan bi hêzên ewlekariyê dikin da ku mafê endamên xwe biparêzin. Ev qanûn ji xwe yanê eger em bêjin qanûn wê çiqas parastina mafê azadiya rojnamevanî û rojnamegeriyê bike, ew yek li hemû saziyan dimîne yanê çi dezgehên ragihandinên, çi yekitiya ragihandina azad e, çi bûriya ragihandinê ya rêveberiya xweser e ku tetbîq bikin, pratîk bikin vê qanûnê. Helbet hinek şaştî derdikefin, hinek kurt û kêmasî derdikefin. Li aliyekî din, rojnamevan dibêjin dema ku herêma Kurdên Sûriyê baştir be ji deverên rejîma Sûriyê û deverên jêr kontrola Tirkiyê de di milê azadiya rojnamegeriyê de, ev nayê wateya ku fişar li azadiya rojnamegeriyê li herêmên Kurdên Sûriyê were kirin. Nexasim ku ji destpêka vê salê de qedexekirina hin kenalan ji kar li herêmê bûye cihê metirsiyê ku azadiya heyî were tengkirin û fişar li rojnamevanan were kirin. Yasayek çêbû ji bo mafê rojnamevanan biparêze lê car carna yanî em bêjin nexasim îsal hin gavin hatin avêtin û hin biryarin derketin tirsa me ew e ku tehdê li azadiya rojnamegeriyê li Bakur û Rojhilatê Sûriyê bike. Li aliyekî din, ku hin saziyên rewşa rojnamevan û rojnamegeriyê li herêmê dişopînin dibêjin ku binpêkirin hene. Tora Rojnamevanên Kurd ên Sûriyê dibêje ku di sala 2021 an de 36 binpêkirin hatin tomarkirin. Her wisa ji destpêka vê salê de heya dema amadekirina vê raporê şeş binpêkirin hatine tomarkirin di nav de girtina hin rojnamevanan, her wisa qedexekirina karê kanala Rûdaw li Rojava kar bike. Rêvebirê Tora Rojnamevanên Kurd ên Sûriyê Heybar Osman dibêje ku nakokiyên siyasî bandorê li ser azadiya rojnamegeriyê li herêmê dike. Salên 2019, 20 de Diyaloga kurdî bû, rewşa ragihandinê gelekî baş bû. Lê piştî ev diyalog hat rawestandin, bi rastî hinek dezgehên ragihandinê bêtir dest pê kirin îdare îdara zatî reş dikirin. Wek karvedan jî Rêveberiya Xweser dest bi girtina hin rojnamevana kirin. Di sala 2021 de tora me 36 binpêkirin tomar kirin. Îsal jî destpêka salê heta ana me şeş binpêkirin tomar kirine. Ji bo em bêjin geşepêdana civakê pêwist e Rêveberiya Xweser azadiya rojnamegeriyê peyda bike, her wiha mafê wergirtina zanyariyan û divê jî rojnamevan ji milê xwe ve em bêjin azad bin, her wiha bêlayem bin, dûrî reşkirinê jî herin. Hêjaya bibîrxistinê ye ku li ser dirêjahiya şerê DAIŞ'ê û paşre êrîşa Tirkiyeyê de 24 rojnamevan jiyana xwe ji dest dane, her wisa hejmareke birîndar hene. Rojnamevanên li herêmên Kurdên Sûriyê bi hêvî ne ku nakokiyên siyasî di navbera Rêveberiya Xweser û dijbira wê ENKS'ê de ne bi sedema ku fişar li wan were kirin û mafê azadiya rojnamegeriyê têk biçe. Zana Omer Dengê Emerîka, Qamişlo. Doh li yekem roja cejna Remezanê li Koşka Spî Serok Joe Biden gazî jimareka Musulmanên Emerîkî kir ji bo pîrozkirina cejnê. Biden ji bo sedan mêvanên Koşka Spî axift û got wî soz dabûn li demê kempêna hilbijartina ku ew dê cejna Remezanê li Koşka Spî bike lê ji ber pandemiya Covid wî pîrozbahî bi rêka online dikirin. Wî got jî wî got amadebûan careke dî ku Îro li seranserî cîhanê em dibînin ku misilman bûne armanca tund û tîjiyan. Nabe kes ji ber bawerên xwe yên olî bibe armanca ferq û cudahiyê, zulm û zordariyê yan jî tepeserkirinê. Xanima yekê ya Amerîka jî gote mêvanên Koşka Spî ku cejn berî her tiştî xweşî û kameranî ye û ew jî ji encamê xweşewîstiya kes û kar û malbat û civakê tê. Yek ji amadebûyên wê daweta Koşka Spî Dakter Bîlal Ehmed wiha bû, lêkolerê siyasetên Rojhilata Navîn li Peymangeha Washington. Dakter Bîlal zor spas bo katî cenabit. Aya dawetî duênî Koşkî Spî çon bû? Ka li wê bûy xot û becilî Kurdîş. بەیانی باش کاک دەخیل. بەڵێ ڕاستی خۆشحاڵ بووم بە ئامادەبوونم لە زینوکردنەوەی ڕێزگرتن لە ڕەمەزان و لە جەژنی ڕەمەزان لەلایەن کۆشکی سپیەوە ئەتمیش بە دەرفەتێکم زانی بە شاڵ و جلی کوردی و بچمە ئەو ئاهەنگە بۆ ئەوەی کە هەم ڕۆژێکی خۆشیە خۆشمان لە کوردستانی شارۆژانی جەژن جا چ جەژنی جەژنە ئاینیەکان بێت وەکو جەژنی قوربان و جەژنی ڕەمەزان چ جەژنە نەتەوەیەکان بێت. وەکو جەژنی نەورۆز بۆ نموونە جلی کوردی لەبەرەکەین ئیتر بڕیارم دا بە جلی کوردیەوە بچمە کۆشکی سپی. باشە جەژنت پیرۆز بێ و پێم بڵێ قسەکانی بایدن و خانمی یەکەم چۆن بوو لەم ڕۆژە لەو لەو بۆنەوە؟ ڕاستی قسەکانیان جوان بوون دیار بوو کە تەنها قسەی نووسراو نەبوو بەڵکو لە بەشێکی قسەکان لە دڵیانەوە بوو ئاماژەیان دا بە بە هەمەچەشنی ئایینی لە ئەمریکا ئاماژەیان دا بە تەنانەت لە قسەکانی هەردووکیانە هەم هەم سەرۆکی ئەمریکا هەم خانمی یەکەم ئیشارەیان بە تێکستە پیرۆزەکانی ئاینی ئیسلام کرد لە قورئان لە فەرموودەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بێ و هەروەها ئاماژەیان کرد بە شاعیرە گەورەکانی با بڵین ناوچەکە وەکو ڕوومی وەکو جوبران خەلیل جوبران بایدن تەنانەت باسی ئەوەشی کرد کەوا کاتێک خۆی کە سیناتۆر بووە هەوڵی داوە کەوا تا ئاستێکی زۆر لە ئاینی ئیسلام شارەزا بێت و مامۆسایەکی هێناوە و بەرچاوڕوونی بۆ دروست بێ بەرامبەر بە ئاینیەکان خاڵە گرنگەکە ئەوە بوو کە دوو خاڵی وروژان یەکەم ئەوەیە کە لە ئەمریکا لایەزال ئیسلامۆفۆبیا هەیە لە دوای یانزەی سپتەمبەرەوە بۆچوونێکی خراپ لەسەر مسلمانان هەیە دەبێت دژایەتی ئەم بۆچوونە خراپە بکرێت چونکە وتی کە موسڵمانەکانی ئەمریکا وەکو هەموو ئەمریکیەکانی تر ڕۆڵێکی گرنگیان هەبووە لە پارێزگاریکردن لە ئەمریکا و هەروەها ڕۆڵێکی گرنگیان هەبووە لە دۆزینەوەی چارەسەری بۆ بۆ کۆرۆنا ئەمە لە لایەک کە لە لایەکی تریشەوە باسی ئەوەی کرد کە ئەبێ ئەبێ ئەمریکا و حکوومەتی ئەمریکی لە میللەتی ئەمریکا بچێت کەوا هەمەچەشنە و هەمەلایەنە هەم لە ڕووی نەتەوەییەوە هەم لە ڕووی ئایینیەوە. دکتۆر فرسەتت هەبوو لەگەڵ یەکێک لە کاربەدەستان یان حەتا سەرۆک بایدن یان خانمی یەکەم قسە بکەی یان یان نا؟ نەخێر. باشە دیسانەوە من دەزانم کە جاری یەکەم نییە کە کۆشکی سپی جەژنی ڕەمەزان لە ناو کۆشکی سپیە پیرۆزەکە بیرم دێ کە سەرۆک باراک ئۆبامەژی پێش چەند ساڵێک هەردیسان شاهیەکەی کردبوو ڕاستە؟ لە ڕاستیا ئەم ئەم عورفە سەرۆک کلینتۆن دەستی پێکرد بەوەی کە بەربانگێکی لە ڕۆژێکی ڕەمەزانە بەربانگی یاخود خوانی بەربانگی بۆ ڕۆژوانان سازە کرد ساڵێک چەند ساڵێک پێش کۆتا ساڵی ئۆباما لە کۆشکی سپی لە جاتیەوەی کەوا خوانی بەربانگ بکاتەوە جەژنی کردبوو بەڵام چوار ساڵەکەی ترەمپ بە هیچ جۆرێک ئەم ئەم بۆنەیە ساز نەکرابوو چ لە ڕەمەزانە چ لە جەژنە بۆیە گرنگیەکی تایبەتی پێدرا دوێنێ لە ڕووی ئیعلامیەوە کەوا بۆ یەکەم جار بایدن ئەم تەقلیدە جارێکی تر زیندوو ئەکاتەوە. سپاس دکتۆر بیلال ئەحمەد وەهاب شارەزای ئەنستوی واشنتن لێرە لە واشنتن زۆر سپاس بۆ تۆ و پێم خۆش بوو کە جەنابت لە کۆشکی سپی لەو بۆنەوە ئامادە بوویت. زۆر زۆر سپاس دەکەم کاک دەخیل سەرکەوتوو بن. سپاس. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دی سیەوە هەر دوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان. لەگەڵمان بن. ڕۆژی دووشەممە شەڕ لە نێوان هێزی عێراقی و یەکینەکانی پاراستنی شەنگال ناسراو بە یەپەشە لە شەنگال ڕوویدا و بۆتە هۆی ئەوەی ژمارەیەک خەڵکی ناوچەکە ئاوارە ببنەوە. ئۆفیسی نەتەوەیەکگرتووەکان لە عێراق لە بەیاننامەیەکدا ڕایگەیاند، نیگەرانییەکی قووڵی هەیە لەمەڕ پێکدادانەکان لە شەنگال کە دەڵێت هەلومەرجێکی قورسی دەبێت بۆ خەڵکی سیڤیل. نەتەوەیەکگرتووەکان دەشڵێت ئاسایشی ئاسایش و ئارامی شەنگال پێویستە ئەرکی سەرەکی بێت، ئەوان نەهامەتییەکی زۆریان لە ڕابردوودا بینیوە و شایستەی ئاشتین لە ژێر دەسەڵاتی دەوڵەتدا. ئەیهان لە تەمەنی دوانزە ساڵیەوە مسگەر بووە لە ئانکەرا، ئەو دەڵێت ئەو پیشەی لە باوباپیریەوە بۆ ماوەتەوە. باشە هێرو گیان داوای لێبوردن لەولا دەلێن کە ئەو راپۆرتە ئامادە نیە بەڵام حەزم دەکرد باسی ئەو بکەم لە شنگال ئەوڕۆ هێزێک یان یان سەرکردەکانی لەشکری عیراقی هاتوونە ناو شارەکە لە شاری شنگال و لەگەڵ هێزە ئەمنیەکان کۆبوونەوە بۆ ئەوەی باری هەرمەکە ئارام ببێ بەهەرحاڵ لە دامان نەبوو کە یەکێک لە شنگال لەگەڵمان بێ قسە بکەین بزانین دوا پێشهاتەکان چی بوون بەداخەوە دیالە کێشەی تەکنیکیمان هەیە. بە هەر حاڵ هیوادارین ئەگەر شتی نوێ هەبتن بتوانین لە داهاتوو بەرنامەکانی سبەینیدا بەڵێ ڕوومالی بکەینەوە. دیارە بەرنامەژی بەرنامەمەژی بداوی تێتن یعنی هەر هەندە بەڵێ کاتی بەرنامە نەماوە. بەڵێ لێرەدا دێینە کۆتایی بەرنامە بەداخەوە نەمانتوانی ئەو ڕاپۆرتە جوانە ببینن تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن. بە دوعا.